بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين بەڕێزان و خۆشەویستانم سەرەتای وتارەکەمان بە دە سەڵەوات لەسەر پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم دەست پێ ئەکەین و ئەڵێین اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على حبيبنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على شفيعنا وشفيع ذنوبنا وطبيب قلوبنا ونور أبصارنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين بەڕێزان و خۆشەویستانم بەشێک لە باسەکانی عەقیدەی ئیسلامی بریتیە لە باسی شەفاعەت ئەهلی سوننە و جەماعە هەر لە دێر زەمانەوە جۆرێک لە ئیتیفاق لە نێوانیانە هەیە لەسەر بابەتی شەفاعەت کردن. شەفاعەت بە مەعنای ئەوەی ئینسانێک بۆ ئینسانێک کەڵکی هەبێ لە ڕۆژی قیامەتا، نە بەو شێوازەی کە ئینسان تەسەوری وابێ خۆی هیچ نەبێت و کەسێکی تر شەفاعەتی بۆ بکات. نا، بەو مەعنا و تەعبیرە هەرچ کەسێک لێکی دابێتەوە بە هەڵە لێکی داوەتەوە. شەفاعەت بە مەعنای ئەوەیە کە قەرابەتی ئینسانەکان و نزیکی ئینسانەکان و مەحەبەتی ئینسانەکان زائیدەن تاعەتی ئینسانەکان هەندێ جار سوت و سوود و کەڵکێکی گەیانووە بە ئەو کەسانەی کە تاوانبار بوون کەم تەرخەمیەکیان هەبووە خوا جل جلاله بەهۆی یەکێک لە دۆستەکانیانەوە نزیکی کردوونەتەوە لە خۆی و بەر شەفاعەتی خۆی خستوون و عەفوی کردوون دوو جۆر شەفاعەتمان لە عەقیدەی ئیسلامیا باس کراوە شەفاعەتێک پێ وترێ الشفاعە الباطلە شەفاعەتێکی باتیل و یەکیان پێ وترێ شەفاعەتی صحیح شەفاعەتی باتیل ئەو شەفاعەتەیە کە کافران و مشریکان ئەهاتن عەبدایەتی بت و دارێکیان ئەکرد کە هیچ سوودێکی بۆ دنیا و ئاخرەتیان نەبوو ئەهاتن عەبدایەتیان بۆ ئەمانە ئەکرد بۆ ئەوەی لە خوا نزیکیان خاتەوە ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ئەچوون عیبادەتی شتێکیان ئەکرد نە سوودی پێ ئەگەیان نە زەرەر ويقولون هؤلاء شفعاؤنا عند الله و ئەیان و ئا ئەمە شافعەکانی ئێمن لە لای خوا جل جلاله یان کاتێک کە پرسیاریان لێ ئەکرا بۆچی بت و دار ئەپەرستن بۆ بەردەکان ئەپەرستن بۆ بێگیان ئەپەرستن حەتا موشریکینی قوڕەیش گەیشتبوونە ئاستێکی وا لە خورما خوایەکیان بۆ خۆیان ئەتاشی کە برسیان بوو ئەیان خوارد و یان انه اله لذیذ خوایەکە کە زۆر تام و چێژی هەیە ئەمە نابڕێتەوە لە ئینسانیەتە ئەم جۆرە عەبدایەتیانە و ئەشیان وت وما نعبدهم الا ليقربونا الى الله زلفا ئێمە تەنها عەبدایەتیان بۆ ئەکەین کە لە خوا نزیکمان خەنەوە فما تنفعهم شفاعة الشافعین بەخوا ئەم جۆرانە شەفاعەتی شەفاعەتکاران بە هیچ شێوازە سوودیان پێ ناگەیەنێ ئێمە واقعێک هەیە بێ جوان تێبگەین ڕێگاکان دیارە کە کوێ بۆ خوا ئەڕوا ڕێەکانیش دیارە کە کامە خوا پێ ڕازی نییە خوایەک ئینسانەکان تەبعەن بە درێژایی مێژوو کۆنترین شوێن لەسەر زەویان مەعبەدی ئینسانەکانە، شوێنی پەرستگای ئینسانەکان. ئینسان لە سێ حاڵەت تەجاوەز نییە، یا عیبادەتی شتێ ئەکا لە خۆی کەمتر، یا عیباتێ شتێ ئەکا لە ئاستی خۆی، یا عیباتێ شتێ ئەکا لە خۆی گەورەتر. لەم سیان تەجاوەز ناکا. هەندێک کەس هەیە عیبادەت لە خۆی کەمتر ئەکا، عیبادەتی دارێک، بەردێک، مشکێک، ماسییەک، مانگایەک، ئەم جۆرە عیبادەتانە ئەکا. کە هەمووی لە ئینسان کەمترن. عیبادەتی دووهەم عیبادەتێکە لە ئاستی خۆیە، عیبادەتی مرۆڤێکەکە، عیبادەتی حیزبێکەکە. ئەمەش جۆرێکی ترە لە عیبادەت کە لە ئاستی خۆیەتی. ئینسانێک وەکو تۆیە عەبدایەتی چی ئەکەی؟ سەرۆک حیزبەکەت هەر وەکو تۆیە عەبدایەتی چی ئەکەی؟ لە فەرمانێکە پێ ئەکا کە پێچەوانەی فەرمانی خۆیە تۆ بە گوێیەک. بۆیە ئەم ئەم دوو جۆرە لە ئینسانیەت کە کردویانە ئەم دوو جۆرە هەردووکیان خەسارەتمەندن بە هیچ جۆرە شەفاعەتێک سوودی لێ وەرناگرن هەرچەنە هەنێک لەمانە وتویانە ئێمە بۆیە مانگایەک ئەپەرستین لە خوامان نزیکە خاتەوە بۆیە بوذا ئەپەرستین لە خوامان نزیکە کاتەوە بۆیە سەرۆک حیزبێکی پەرستووە بۆی لە خۆی نزیک خاتەوە مرۆڤێکی پەرستوو ئەم دوو جۆرە هەردووکیان جێگەیان ئاگرە وە خوا جل جلالو ئەگەر عیبادەتەکەیان بکرێ بە هەزار بەشەوە یەک بەش لەو بەشانە بۆ غەیری خوا بێ خوا لێیان قبوڵ ناکا. جۆرێکی تری عەبدایەتی ئەوەیە ئینسان عیبادەتی سەرووی خۆی بکا، عیبادەتی شتێ بکا کە لە مرۆڤ بەهێزتر، لە مرۆڤ گەورەتر، هەموو کەماڵی تیا بێ. هەموو عەقڵە فەلسەفیەکان لەسەر ئەوە کۆکن کە لە ئەخیرا عەبدایەتی خوایان جل جلالە دۆزیوەتەوە هەر یەکەی بە ناوێکەوە. کەوابوو ئێمەی موسڵمانین کە عەبدایەتی شتێک ئەکەین کە خۆمانی دروست کردووە، کە کەون و کائیناتی دروست کردووە، کە لە مرۆڤ بەرزترە. هەموو جۆرە شەفاعەتی یەکەم و دووهەم بەتاڵە هیچ ئیسفادەیەکی نییە. ئەی شەفاعەتی سەحیح کامەیە کە لە شەریعەتا باس کرا؟ ئەبێ هەر شەفاعەتێک سێ مەرجی تیا بێ ئینجا ئەو شەفاعەتە قبوڵە. ئینجا بێتە شەفاعەتی دروست. یەکەم، خوا جل جلالە ڕازی بێ لەو کەسەی کە شەفاعەت ئەکات. ڕازی بێ لەو کەسەی کە شەفاعەت ئەکا. پێغەمبەرێکە لە پێغەمبەران علیهم الصلاة والسلام، شەهیدێکە، پیاو ساڵحێکە. خوا جل جلالە یەکەم لە ساحەی عەرەساتا ئەبێ لێی ڕازی بێ. دووهەم ئەبێ لەو کەسە ڕازی بێ کە شەفاعەتی بۆ ئەکرێ. سێهەم ئەبێ ئیزن بدا کەوا شەفاعەت بکرێ. هەمووی ئەوەستێ چاوەڕێ ئیزنی خوا ئەکا جل جلالە، ئەگەر ئیزنی نەدا شەفاعەت بۆ هیچ کەسێک نییە. لەوە ئەچێ خوا جل جلالە باوک و کوڕێک هەردووکیان خوا لە هەردووکیشیان ڕازی بێ بەڵام ئیزنی شەفاعەت نەدا ئەبێ ئەو کوڕە عقوبە بخوا یا ئەو باوکە ئەبێ عقوبە بخوا. بۆیە ئەبێ ئیزنی خوا جل جلالە لەسەر شەفاعەت هەبێ ئەم سێ مەرجە ئینجا شەفاعەت دروست ئەبێ. خوای گەورە لە قورئانا ئەفەرموێ، وکم من ملک فی السماوات والارض لا تغنی شفاعتهم شیئا، ئۆه چەند مەلائیکە هەن لە ئاسمانەکان و زەوی شەفاعەتەکەیان هیچ سوودی نییە الا من بعد ان یأذن اللە لمن یشاء ویرضی، ئیلا لە دوای ئەوە نەبێ کە خوای گەورە ئیزنی دا کەوا شەفاعەت بکرێ بۆ کەسێک کە خۆی پێ ڕازیە و خۆی قبوڵی ئەکا. خوا لە مەلائیکە ڕازیە ئەبێ لەو کەسەش ڕازی بێ کە شەفاعەتی بۆ ئەکرێ ئەبێ ئیزنیش بدا ئینجا دروستە ئەمە شەفاعەتی سەحیحە کەوابوو هیچ کەسێ هیچی بەدەست نییە لە ڕۆژی قیامەتە ئیلا ذاتی باری نەبێ کە فەرمان ئەکات بەوەی کە ڕازیەتی کەسێ شەفاعەت بۆ کەسێ بکا يومئذ لا تنفع الشفاعة إلا من أذن له الرحمن ورضي له قولا لە ڕۆژی قیامەتا شەفاعەت هیچ سوودێکی نییە ئیلا کەسێ نەبێ خوا ئیزنی ئەدا و بڕیار ئەدا و ڕازی ئەبێ بەوەی کە قسە بکا لە حزوری ئیلاهیە ولا يشفعون إلا لمن ارتضى کێ ئەتوانێ شەفاعەت بۆ کێ ئەکا ئەگەر خوا جل جلاله لێ ڕازی نەبێ لەو کەسە کەوابوو ئەو سێ مەرجە زۆر گرنگە بۆ شەفاعەتی صحیح بە دەقی ئەو ئایەتانەی قورئانی پیرۆز شەفاعەتەکان زۆر و جۆراوجۆرن، شەفاعەتەکانی پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بە تایبەت شەفاعەتی عوزمامان هەیە، هەموومان ئەو فەرمایشتەمان بیستووە، خەڵکی کاتێک کەوا خۆر نزیکە بێتەوە خوا خوایە نەخوا محاسبەیان کە ئەوەندە ساحەیەکی ناڕەحەت ئەلەو کاتە ئەچنە لای ئادەم علیه السلام ئیبراهیم علیه السلام موسا عیسا هەر چوار پێغەمبەری ئولو العزم هەمویان هاواری نەفسی نەفسیانە پێیان ئەڵێن بچن بۆ لای پێغەمبەری خوا محمد صلی اللە علیه و آله وسلم کاتێک کە یەن ئەفەرمێ انا لها انا لها خەڵک هەمووی هاواری لاسا من بۆ ئەو ڕۆژەم ئەفەرمێ چێ شەفاعەت ئەکا خوا بڕیار ئەدا شەفاعەتەکەم وەرگرتی ئیتر محاسبەی خەڵک دەست پێ ئەکا ئەفەرمێ لە مەحامیدی خوایە سوپاسێکی زۆر گەورەی رب العالمین ئەکەم دوایی لەبەردەم عەرشا سەر ئەخەمە سەر زەوی کۆمەڵێ مەحامید ئەکەم ئێستا ناتوانم پێتان بڵێم چی ئەڵێم لەو کاتە هەتاوەکو خوای گەورە ئیزنی ئەدا کە سەر بەرزەکاتەوە پێی ئەوترێ ئەی محمد صلی الله علیه و آله وسلم ارفع رأسك سەر بەرز کەرەوە اشفع تشفع شەفاعەت کە و شەفاعەتی تۆ وەرگیراوە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم هاوارەکە ئوممەتی ئوممەتی جاری دووهەم جاری سێهەم هەتا خوای گەورە جل جلاله. ئەفەرمێ ئەی محەممەد ڕازیتەکەین لە ئومەتەکەتا هەر کەس لە دڵیا کەلیمەی لا اله الا الله هەبێت شایەتومانێکی جوان هەبێ لە دڵا ئەفەرمێ ڕازی ئەبین بەوەی کە ئەم کەسە شەفاعەتی ئەوە بکرێ و بچێتە ناو بەهەشتەوە. ئینجا پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ڕازی ئەبێ کە ئەمەش ئەو پەڕی دڵسۆزی پێغەمبەر گیانە صلی اللە علیه و آله وسلم بۆ ئوممەتەکەی بۆ شوێنکەوتانەکەی. ئەفەرمێ شەفاعەتی دووهەمی زۆرێک هەن لە ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم چاکە و خراپەیان بەقەدەر یەکە بەخوا ئەچن بۆ لای باوکیان بۆ لای دایکیان یەک چاکەیان دەست ناکەوێت ئاوەرە بیرکەرەوە ئاوا نامەی ئەعمالی تۆ وەکو ئاوا وەکو یەک وەستاوە ئەچی بۆ لای کوڕت بەخوا ناوێرێ جواب باتەوە خوا خۆی چاکەیەکی خۆیەتی خێزانت جوابت ناداتەوە کە لێرە هەموو ژیانە کرد بە تەسیە بۆ مناڵ و بۆ خێزان باوکت چەند بەڕێزە لەگەڵتا ناتوانێت جوابت بداتەوە دایکت ناتوانێ پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لەم ئوممەتە گەورەیە هەموو ئەوانەی کەوا تەرازوەکانیان ڕێک ئەبێتەوە ئەمری خوای لەسەر بێ شەفاعەتیان بۆ ئەکات و ئەبێتە شەفاعەتکاریان. هەندێکی تر بڕیار دراوە کە بەرەو ئاگر بکشێنرێن و بڕۆن، هەندێ چاکەی کەم کەمیان هەیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەبێتە شەفاعەتکاریان ئەوانەش ڕزگاریان ئەبێ. هەندێکی تر لە بەهەشتا پلەکەیان نزمە چوونەتە بەهەشت پلەیان نزمە خۆشەویستیان بۆ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەبێتە شەفاعەتکاریان بە ئیزنی خوا و لە بەهەشتا بەرز ئەبنەوە. هەندێکی تر لەوانەی کەوا شەفاعەتیان بۆ ئەکا شەفاعەت ئەکا بە بێ حەد و حیساب ئەچنە بەهەشتەوە. ئەفەرمێ هەندێک لە ئوممەتەکەم 70,000 لە ئوممەتەکەم ئەچنە ناو بەهەشتەوە بە بێ حیسابات هەر یەکێک لەو حەفتایەش 70,000 لەگەڵ خۆیان ئەبات ئەچنە ناو بەهەشتەوە بە بێ موحاسەبە و کیتاب بە شەفاعەتی پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم. هەندێک کەس هەیە پێغەمبەر گیان هەر نزیکی لەو شەفاعەتی بۆ کردووە تەخفیفی عەزابی لەسەر ئەکرێ وەکو مامی ئەبو تالیب ئیمانی نەهێنابوو لە فەرمایشتێکا پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمێ نزمترین پلەی عەزاب عەزابی ئەبو تالیبە لەبەر ئەوەی دیفاعی لێکردم خوا جل جلاله ئەوەندە حورمەتی پێغەمبەر گیانی صلی الله علیه وسلم بە بەرز کردووە بە بەرز نرخاندووە ئەفەرمێ شەفاعەتێکی تر کە شەفاعەتە بۆ ئیمانداران بۆ ئەوەی هەرچی ئیمانە لە دڵیەتی بچێتە ناو بەهەشتەوە دوای ئەمانە هەر هەمووی ئەهلی کەبائیر هۆ ئەو کەسێک کە گوناهی کەبیرەت کردووە مەئیوس مەبە پێغەمبەرکیان صلی الله علیه و آله وسلم یەکێ لە شەفاعەتەکانی شەفاعەتە بۆ ئەهلی کەبائیر لە ناو ئەم ئومەتەیە چەند کەس هەیە کە گوناهی کەبیرەی کردووە هیچ ئەمەلێکی نەماوە بێ ئەمەل نەبێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم شەفاعەتی بۆ ئەکا کۆمەڵە کردەوە هەن ئەو کردەوانە ئەبنە شەفاعەتکار لە ڕۆژی قیامەتە لە بەردەم ڕب العالمینە هەر کەس لا اله الا الله بە دڵ بڵێ بە دڵ خالصا من قلبه وروحه ئەوە ئەبێتە شەفاعەتکاری لە ڕۆژی قیامەتا، پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم فەرمی اسعد الناس بشفاعتی من قال لا اله الا اللە خالصا من قلبه نزیکترین کەس خۆشبەختترین بە شەفاعەتی من کەسێکە کە بە دڵ ئەڵێ لا اله الا اللە ڕۆحی لەگەڵ لا اله الا اللە تێکەڵ ئەبێ. دوعای دوای بانگتان لەبیر نەچێ کە بانگبێژ بانگی دا لەگەڵیا بڵێنەوە. کاتێک کەوا تەواوی کرد صلوات بەن لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم و اللهم رب هذه الدعوة التامە بڵێن ئەفەرمێ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم هەر کەس ئەو دوعایە بۆ من بکات بەر شەفاعەتی من ئەکەوێت هەر کەسێک ئارام بگرێت لەسەر ناڕەحەتیەکانی مەدینە و شاری پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەوە تایبەتمەندی شارەکەی خۆیەتی ئەفەرمێ ئەسحاب لەوێ زۆر ناڕەحەت بوون چونکە جەوەکەیان گۆڕابوو موهاجرین هەموویان نەخۆش کەوتن بەرگەی ئەویان نەئەگرت ئەو سەرما و ناڕەحەتیەی کەوا ڕووی تێ ئەکردن لە مەدینەیە ئەفەرمێ من صبر على شدتها هەر کەس ئارام بگرێ لەسەر شدەت و ناڕەحەتی مەدینە كنت له شفيعا أو شاهدا يوم القيامة من ئەبمە شەفاعەتکاری لە ڕۆژی قیامەتە هەر کەس خوا پێ ببەخشێ لە مەدینەی پێغەمبەر گیان صلی الله عليه وسلم وفات کە شەفاعەتکاریەتی، ئەفەرموێ فإنی اشفع لمن یموت بها، هەر کەس لە مەدینەیا وەفات کا من ئەبمە شەفاعەتکاری. ئەخیر دانە هەر کەس سەڵەوات با لەسەر پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم زۆر زۆر هەر کەس سەڵەواتی زۆری دا لەسەری ئەفەرمێ کامەتان زۆر زۆر سەڵەواتی زۆرتر دابێ ئەوەتان زووتر بەر شەفاعەتی من ئەکەوێ لە ڕۆژی قیامەتا و شەفاعەتی بۆ ئەکەم. غەیری پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم لە. پێغەمبەران، لە مەلائیکە، هەندێک کەس هەیە مەلائیکە سبحان اللە شەفاعەتی بۆ ئەکا، پێغەمبەران علیهم الصلاة والسلام شەفاعەت ئەکەن، واللە ئیبراهیم علیه السلام ئەزانم چ شەفاعەتێ بۆ ئەم ئوممەتە ئەکا کە لە هەموو تەحیاتێکا تۆ صەڵەوات لەسەر ئەو ئەدەیت و کما صلیت وسلمت علی ابراهیم وعلی آل ابراهیم هاوارەکەیت و ناوی ئیبراهیم ئەیەنی چۆن شەفاعەتێ بۆ ئەم ئوممەتە ئەکا. دواتر شەهید ئەزان چەند شەفاعەت ئەکا. پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەفەرمێ وەڵاهی پیاوانی وا هەن لەناو ئەم ئوممەتەی منا بەقەدەر هۆزی تەمیم شەفاعەت ئەکەن. هۆزی تەمیم چەنێکە بێ ئەوەندە کەس بەهۆی ئەوانەوە ئەچێتە ناو بەهەشتەوە. غەیری ئەمانەش دوو کردەوە هەن کە زۆر زۆر شەفاعەتکارن بۆ ئەو کەسانەی کە جێبەجێیان ئەکەن. یەکەمیان بریتیە لە ڕۆژوو، دووهەمیان بریتیە لە قورئان. قورئان و ڕۆژوو شەفاعەتکاری ئینسانی موسڵمان لە ڕۆژی قیامەتە. بەخوا ئەو کەسەی کە بە ڕۆژوو ئەبێ، گەرمات ئەبێ، سەرمات ئەبێ، توونی ئەبی، برسی ئەبی، ئارام بگرە، بەهێز بە لەگەڵ ڕۆژووەکەتا، ڕۆژووەکەت ئەبێتە شەفاعەتکاری ڕۆژی قیامەت. ئەی ئەو کەسەی کەوا شەو هەڵئەسی لەبەر خاتری خوا موسحەفەکە دەکەیتەوە و خەریکی قورئان خوێندنی، حیزبی شەوت ئەخوێنی، ئەی ئەو کەسەی کەوا بە ڕۆژا لە خزمەت موسحەفەکەتا ئەوەستی ئەخوێنی، بزانە قورئان شەفاعەتکارە بۆ تۆ لە ڕۆژی قیامەتا. ئەم دوانە ڕۆژوو لەگەڵ قورئانە زۆر کەس هەیە کۆمەڵێ گوناه دەورەی داوە ئەگەر هاتوو وازی لەم دوانە نەهێنا ئیلا بەر شەفاعەتی ئەم دوانە ئەکەی. مەترسە لەوەی تاوانباری، مەترسە لەوەی گوناهی زۆرت کردووە، ئەزانم شەرمەکەی ناوێری چاو بەرز کەیتەوە، بەڵام دڵنیابە لەوە لە خزمەت قورئانا بە چاوەکانت مانووکە، لاشەت مانووکە لە خزمەت بە ڕۆژوو بوونا، ئەو دوانە لە ڕۆژی قیامەتا ئەبنە شەفاعەتکاری تۆ، تۆ ئەپارێزن لە ئاگر. خوایە بۆ خاتری گەورەی خۆت بمانگێڕە لەو عەبدانەی کە بەر شەفاعەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ئەکەون. یاڕەبی خوایە گیان سەرفرازی بەردەم دیوانی خۆتمان کە گوناهێ بە ئاشکرا کردومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردومانە عەفومان کە بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە یا ئەکرەم الئەکرەمین لوتفی خۆت بەسەرمانا ببارێنە یا ئەکرەم الئەکرەمین یاڕەبی خوایە داوات لێ ئەکەین گوناهێ لەمەو پێش کردومانە عەفومان کە گوناهێ لەمەو دوا ئەیکەین و فریای تەوبە ناکەوین عەفومان کە ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت لێمان خۆش بە یا ئەکرەم الئەکرەمین خوایە گیان ئەمە عەبدەکانی تۆن بە زمانی بەڕۆژووە یا ئیلاهی لە ماڵەکەی تۆیا کۆبوونەتەوە هاوار و نزایان بۆ لای تۆیە یا ئیلاهی بەخوا دەسی دوعایان بۆ غەیری تۆ بەرز ناکەنەوە، سوجدە بۆ غەیری تۆ نابەن، ڕکوع لەبەردەم هیچ شتێکا نابن لەبەردەم تۆیا نەبێ. دە یا ئیلاهی بەزەیی و ڕەحمەت و کەڕەم و میهرەبانی خۆت بەسەرمانا ببارێنە، عەفومان کە، لێمان خۆشبە، ڕۆژوەکانمان لێ قبوڵ کە، تەڕاویحەکانمان لێ قبوڵ کە، زیکر و ئەورادمان لێ قبوڵ کە، نوێژە سوننەتەکانمان لێ قبوڵ کە، خەتمی قورئانەکانمان لێ قبوڵ کە، پەروەردگارا داوات لێ ئەکەین بە بەزەیی خۆت قبوڵمان کە یا اکرم الاکرمین. خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە بەخشندەی خۆت بەسەرمانا ببارێنە عەفوی خۆت بەسەرمانا ببارێنە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە بەرەکاتی ئاسمان و زەوی بەسەرمانا ببارێنە توو گەورەی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە پەروەردگارا لە گوناهی باو و باپیرمان ببورە پەروەردگارا لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببورە پەروەردگارا داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت لە گوناهی دراوسێکانمان ببورە لە گوناهی هاوشاری و هاوماڵەکانمان ببورە پەروەردگارا داوات لێ ئەکەین لە گوناهی خەڵکی کوردستان ببورە خوایە گیان لێت ئەپاڕێنەوە لێت ئەڵاڵێنەوە لە گوناهی ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم ببورە خوایە ئەم عەبدانەی هاتوون تا ئەم ماڵەی تۆ هەر یەکەو کۆمەڵێ گرفتیان هەیە ئەوانەی کە سەیرمان ئەکەن پەروەردگارا ئەوەی گوێمان لێ ئەگرێ هەمووی کۆمەڵێ گرفتی هەیە خوایە هەموو گرفتەکان بۆ لای تۆ بەرزەکەینەوە ئەوەی بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەوەی بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەوەی بێ مناڵە مناڵی ساڵح کە، ئەوەی قەرزارە قەرزی سەرشانی سوک کە، پەروەردگارا ئەوەی نەخۆشە شیفای بۆ بنێرە یا اکرم الاکرمین یا ربی خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت عەفو و کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە یا اکرم الاکرمین. یاڕەبی خوای گیان بەرەکاتی خۆت بخەرە ناو بازاڕەکانمانەوە ڕزقی حەڵاڵی بازاڕەکان زیاد کە توشی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرە موحتاجی حەڕام نەبین یا اکرم الاکرمین خوایە دڵی ئەم عەبدانەت پڕە لە داواکاری. تۆ زۆر دەوڵەمەند و ئێمە زۆر فەقیر و هەموو داواکاریەکانمان بۆ تۆ بەرز کردەوە یا ئیلاهی هەر هەموویمان پێ عەتاکە پەروەردگارا پێمان عەتاکە تۆ زۆر دەوڵەمەند و کەریمی خوای کەریم پەروەردگارا بە هیچ شێوازێک دەسەکان ڕەت ناکاتەوە دەسی ئێمەی گوناهباریش ڕەت مەکەرەوە یا اکرم الاکرمین دڵمان مەشکێنە یا اکرم الاکرمین خوای گیان ئێمە لەم مەجلیسەی خۆمانەوە سڵاو بۆ پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم ئەنێرین و بەرزەکەینەوە خوایە سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین خوایە بە ئەندازی نمەی بارانی ئەمساڵ سەڵەوات بە دیداری پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم بەرزەکەینەوە پێی بگەیەنە خوایە ئێمە زمانمان کولە لە دوعایە وا بە زمانی پێغەمبەری خوا صلی اللە علیه و آله وسلم دوعاکەین خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزێ بە ئیسمی عەزەمت پەروەردگارا هەر چاکەیە پێغەمبەر گیان صلی اللە علیه و آله وسلم داوای لێ کردووی لە هەموو عومریا ئێمەش داوات لێ ئەکەین و پێمان عەتاکە هەر خراپەیە ئەو خۆشەویستە پەنای پێ گرتووی لە هەموو عومریا ئێمەش پەنات پێ ئەگرین و پەنامان بدە یا اکرم الاکرمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد.